سێ ڕۆژ تێپەڕێت تاوەکو ئێستا ئەو سێ تەرمە نەدۆزراونەتەوە کە کەوتنە نێو ڕووباری گەلی عەلی بەگ. ڕۆژانە بەردەوام تەکنیکی جیاواز، ڕێگای جیاواز بەکارەهێندرێت بۆ دۆزینەوەی ئەو تەرمانە، بۆ دۆزینەوەی ئۆتۆمبێلەکە، بۆ دەستکەوتنی سۆراغێک، بەڵام تاوەکو ئێستا بێ سۆراغە. ئەمە تازەترین تەکنیکە یاخود تاکە ڕێگایە یاخود یەکێکە لەو ڕێگانەی کە ئەمڕۆ تیمەکانی بەرگری شارستانی لە پاڵ گەڕانی دەستی، گەڕانی قاچی، تەکنیکەکانی ڕۆژانی ڕابردوو، هیوایەکیان بەم تەکنیکەش هەیە کە بتوانن ئەمڕۆ لە ڕێگای ئەم تەکنیکەوە سەرەداوێکیان دەستکەوێت. جا من ئەچمە ناو ئۆتۆمبێلەکە و باسی ئەوەشتان بۆ ئەکەم کە ئیشی ئەمە چیە. ئەمە کامێرایەکی حەراریە کە گەڕانی پێ ئەکەن لە نێو ڕووباردا. گەڕان ئەو کامێرەیە توانێت تاوەکو مەودای 9 کیلۆمەتر بۆ 10 کیلۆمەتر زۆر بە ڕوونی نێو ڕووبارەکە نیشان بدات و چەند سانتینێک ژێر ئاوەکەش ئەتوانێ گەر تەنێک هەبێت بە دیاری بێخێت. جا ئەمە جگە لەوەی کە بۆ ڕۆژ سوودی هەیە بۆ شەویش ئەتوانین سوودی لێ ببینین. ئەگەر بتوانین لە کامێراکە دیمەنی شەویشمان نیشان بدەن بیکەینە سەر دیمەنی شەوانیش پێتان ئەڵێن کە ئیشی ئەم کامێرەیە چیە و توانێ چی بکات. ئەمە جگە لەوەی کە بۆ ڕۆژ سوودی زۆری هەیە. ئەمەیان ئەمە دیمەنی شەوی کامێراکەیە ها وەکو دیارە لە دیمەنەکە ئەمە بۆ شەوان سوودی زۆر زۆری هەیە تیمەکان هیوایان پێیەتی کە بتوانن هاوکاریان بێت لە دەستکەوتنی سەرەداوێک هەم بۆ دۆزینەوەی ئۆتۆمبێلەکە هەم بۆ دۆزینەوەی ئەو سێ تەرمەی لە نێو ڕووبارەکەیە. ئەمە کامێرەی شەوانی بە جۆرێکە کە هەر تەنێک ڕەنگی جیاوازی پێدا وەکو دیارە ئەمەیان ئەمە کە ڕووبارە لێرە ڕەنگی جیاوازە ئەمە بەردەکانن قەراغی ڕووبارەکەیە ئەویش بە ڕەنگی جیاواز پیشانەدات واتە هەر تەنێک هەبێت لە نێو ڕووبار ئەو ڕووبارە ئەگەر ئاسن بێت ڕەنگێکی جیاوازتری پێدات ئەگەر لاشە بێت یاخود جل و بەرگ بێت ئەوە ئەویش بە هەمان شێوە ڕەنگێکی جیاوازی پێدات. جا ئەمە تیمەکانی بەرگری شارستانی ئەمڕۆ هیوای زۆریان پێیە، ئەمەلی زۆریان پێیە کە بتوانن لە ڕێگای ئەم کامێرا حەرارییەوە سەرەداوێکیان دەست بکەوێت یاخود سۆراغێکی نوێیان دەست بکەوێت، چونکە لە سێ ڕۆژی ڕابردوودا هەرچەند تەکنیکی زۆر جیاواز تاقیکراوەتەوە، بەڵام تاوەکو ئێستا بێ سوود بووە و زۆری ئاستی ئاوەکە، لێڵی ئاوەکە، سەختی شوێنەکە، بوونی ئەشکەوت لە نێو ڕووبارەکەدا کاری تیمەکانی قوڕس کردووە، ساردی ئاوەکە ڕێگرە لەبەردەم تیمەکان بۆی بتوانن کە بە ئاسانی ئیشەکانی خۆیان بکەن.